بلت ما شبان هجا تورا ما دمجي هم قريدايا جواكي كو بيوسا ام سر بقى خبن كو رجانا دما كو ام ساري داجون قلك شاشي هنا كو ام دكن كو ام قليان جيد دور بري خودكن او اجو كرين كو او سايخية دكن اللي اقر هيكو قلي يكجما وانك شاين كو تشي ديكا يكجوان جي ام بن كو يكم جار بيوسا ام خوفا قرن و قرنجي بأوايك تندروسي بشوفيريا خو بدن دما كو ام ساري داجون ام السلفة تواري بقى خبن كو ميوانا كيما يرو الاستوديو مرة حاضرة تر برس پشتیوان قادر عزیز خوانی که لنو سینگ کانی شوفری با فکر کردنی لخورینی اوتومبیل سپاس تکین کم رو میانی ایم بیز بیاره نه یکی دو بریاری که وزیری نخوه با گرانکاری لو سیستمی که پیدانی مالا دادره به شوفران یا خود او نسینگانی که خلکان فرن شوفری دکن یا خود او تحقیق کردوانی که لبرابراتی حتو چه هولر بسر و کسان در دست پندره که دعوی مالا شوفری دکن ام پیشتر ده گوتره که شوفری حزو هنرو یا خود را استا امش قران کاری بسر ده توش چی دیگه شی بازیات کرا شوف یری سرتا صلاو لا بیانی باش کردستان صلاو لا بسر بینرانی برنامه برستان شوف یری گورا لا زوق فن اخلاق بدید بو با سید استواجه تر اویش حالا مکا حالای برام برد ساکا لی برده با برام بر با دورو برد بویا او بریاری کدرا للایان برز وزیری ناوخوی پیشوترو اوی کابینه تازش او بو لخم خوری حولاتیان هستا منهزی چی گشجیر تثبیت کرا بسر همو کردستان اوش براستی زیگای دست خوشو خوش حاله باتا دا گردره لا یکی دو چی گران کرد لا تحقیق کرد نوکان دکر اگر براز شهر زب بله اوی که استا هیا نزیک حف برای برایتی من هیا لحری می کردستان لحر برای برایتی اک بشیواز اک مولاتی شفیری در دکره بو اوا پیویست بو اگر اما لزمان لرو لرنگ لشتکان زیابین لزمانی صفه سیاقت همو منده به بی یک شواز بیر کنی و اویش اوی بتانی جیانی خو منو دورو بر من سلامت بکن باشا ام چاوا یعنی لحری ما کردستان اگر مبینو بحس بکن تا چه خاصی گرنگیه به رین ماین بابند مونا رین ماین شفیری دیدن تا چه خاصی بابند نوار رین ماین بله اوی که تا استاه بوا من هدزگ نبوا که بتوان ری ایشی لسر بکنیم بلام الحمدلله لاوی که باس من کرده یه چی دو من هدزی چی گشجیر دان درا و بوی شفیر بر لوی بیت سر شقام لاینی فکری کامل بکره و آماده بکره دواتر بیکاری لی خوریم بکره اوی که استا هیا لازوری نی پارزگاکانی هرمی کردستان اوی زیاتر ایج لسر کاری جستهی دکره واتا سکان استاب بنزین بله لگور نینی نوا شفیر لفید آماده کو پاپن دیوان پلانو رین ماین وی نو بله اوه فرمانی چی وزاری لخزمت کردنی هاولاتی و شقامه دواتر بو اوی ریجه قربانی کم بتوانی کم کنوا پیوست همون بیکو پابندی اورن ما بین بلکو با گرم گروه چی زور و برو پیشتونی باب که او گران کرده بناراتیانه که لتحقیق کردنو کنو لپیدانی مولاد دکری اگر برازد بله. بکو خواهی نوستنگی که فیر کردن بله تبینید کرد به چی و سود ل از مونه چه ولاته گوار جیره آزیاد؟ از مونه که از من یه چی کردستانیه لیلان راهنه ری چی کردی و پروگرامه که آماده کراوه بل رتساوی همو بنامو رساوی حساکانی کلتوری کرد کراوه دواتر او برنامه زیادتر لا چندین لجنه بوک پیکاد لیلان هاتو چوکانو و لیلان وزارتی ناو خواه دواتر برنامه که چوبواری جه بزه کردن حتی برنامه که کردیه نه هیچ ولاته گور نجیا باطل لیکی دوا تحقیق کرد و کانش گران کرد بله اروا ان شاء الله لیکی دوا اوش تنوی که هب است باری دوا نگر ما اینو هب د بس زاین یوش هب بت انو اگر ما اینو هب س زاین یوی دیکاش دتا گور بتاکید اوی که دی بینن لا هم ولاتانی پیش کو تو سزایا سزاش د بیت هو کاری اوی او کسانی که پابنن بتوانن بهوش خو یم بینن و تا فتنه نوستو اگر امنو اتو دستی بونه بین هل ناسته لویا کاته که فتنه یک به خبر دینی و فتنه کش د بیت هو کو کاری اوی قربانی زوری لب کوي تو بو پیوسته او کس به قرسترین سزا سزا بدره بو بو خوی بو دورو بریشی و با کاش جانی خلق نخواهده ما تسیم جانی بینشتر بابتی پروگرامه کمان چون شوفری که تندروس لفشه خامکان دب کنی و که خوالی نسینگه یک باس لستی چمکه کرد که چمکی نوین لیب دبا یا خود حالا که سکان چاکه و حالا مکه اوانا چون فری اندکن روشانه بکو حالا زیاوکارم باس کرد خو من حالا خوش من حالا دکین چون بفانی که او حالا نه نکین هی ورده ورده دواتیش حالا چه کسانی دیکه شهر است بله پیستا لما او منهجا
خند کانه ولی دنگ کانه و دست ببکه من دال سرتا کوپر ورد بکره دسر شقام بسی شوازه یک بروه لناو سیارکت چون سرکه ولی گل دای کوباو که کاتک پاسکل که خودی دخوری لکولان بسی شوازه پاسکل که لی بخوره و چه کامش بینی سلامت که او بکاری بینه دواتر گوره کان من فیر بکرین لناو سیاره پابندی رنمایه کانی هاتو چوبن بنمونه لعداوی سرکوتنو دابزینی اوتومبیل کت بگره تا او کاتی که لی خورینه که انجام داده دواتر او من داله فیر بکری کرسی سلامتی بوده من در ناو سیاره لیره و دبی بین اینجا بگین او مرحله ای که باس لو بکین چون بتوانین شوفیری سلامت بخین سر شقام بویا او پروگرامی که دان را او منهجی که هیا او خالانه همو پر کردو تو او بوشایی زوری که استا هیا همو پر دبی تو و لسلامتی حولاتی شقامش وحش دماغو کسک بس به آجود نسیارید که پیوسته کو بزن بکه آیا او اتومبیل باشه چای روشاوی کار علی کار بد گلویده اون چه خلکت بجن سر وی بابتی کو دما کسک چه سفر کوی هیان جیریه که دور پیشیاوی هیا پیوسته سیاره خوب نره؟ بله عادتا سیاره بر لسر کوتون روزانه پیوسته چند پشکشنی چی سال تایی بکره بنمونه تایه کانت او فلسه و جام آوانه کاتک آوانه کرداری سرتاین و تا مرزکانی تندو تولی بو انجام بدره بویا لرگای دور همو شوفرک پیویسته همو کات جمیرک زیادتر لپینس خلق دابزه بوی که بتوانی هوشی خوی بی تو به طاقت نبی و خوالو نبی بوی اوی کاملی راحتین دبینین کات که رگا دریجکان دبینین جاری و یک کس بطنیا شوفری زیادتر لپینس ساعت بگره برو سر دیکا هر بخوشی لیو دبی تو مایی بیزاربونو روشتنی دالغه و بیر کردنو توشی رو داو دبی یام با صوتی تنزیل چی زور ریده که شوفری ده که لو حالتا طبعا لکو تا توی جنو درکوت گورانی عاطفی لو گورو خیال دبا برو شکلی چی غریبی گورانی حال پرچی وادی ده که خیرائی اوتومبیلکت زیاد بکیو حماس بلگری بویا هکارکان زورن با رو دایی هاتو چو بلام اوی که پیوسته انجام بدری او خالان که باس من که جوان هکارین رو داوین که رو داوین هاتو چو زیده دبا زوربون سیاره یا یک جوان اوه؟ با تأکید زوربونی سیاره و زوربونی شوفری نه شوفر نه تندروست اوی که استاه اگر نمونه بینی نوا لعمار لسال رابردو زیاتر ل 900 قربانی من هی لحری می کردستان و صد لو قربانی نبداخو آفرتی تدا مندالی تدا او جگای براستی دلخوشینی و جگای دلگرانی بوی لیل لو منبره برستان و دعوه دکن چی زوه سزاکان تون بکرین بوی بتوانین شوفیری چی سلامت و کارام بخین سر شقام بله پیشتر بشه ای که هنری واتا به تکنیکی که رس بابلین نوی خلکان فیرس و شوفری ندکرن خودی خوم یکی کم لوکسانه که لخلکو فیر بوم رنگ روم لنوسینگی که فیر کرده نکرد به خال مام برا خود دو کسانه خلکان فیر دکر سای که ایل مرجکانی پیدانی مولاد شوفری رو کدن لنوسینگی کانی شوفری بوی اوکا مولادی پیب دنو رو لا درهنه لیه چی دوا بله لیه چی دوا والی ده فیرخواز ازبار به اگر تماشای واتلو کاتو والی ده بله اگر تماشای ریجه قربانی کام کن یعنی وان آفرت و پیاو رقم که زور زور فرقه اوش دگره تو بوچن خالق یکم یان آفرت با وریاتر و با ترکیستره لروی لیخوین و وریاه واشتره دوم یان آفرت سطح نواتی دیر نوسینگ کان خوی فرده که لوی راده اندره اوی که لروی پیاوی خورس که وکو اوی که برستان گوتن لرین خالی یعنی لان مامی یعن برای چوا شو فریده که و هیچ لرساوی اساکان نازانه بعد دو تاقی کردنوی بسید اوی کنایی للای خومان گورپانی تاقی کردنوی ایلو تاقی کردنوی رقم هشتا داخل تسر شقام که او دوه هیچ پیوندی بسر سیاقت وانیا بوی دعوه دکین شوفیر لجادکان لسر شقامکان تاقی بکری توا نگ لوی که لگورپانی چی داخل بستم او بو زیادر استا هز دکری حالاتی که زیادر رو لنسینگ کان دکن بو فیربون بشوی که اکادیمی اما چه کاریگری که دبید لدعتوش دا و کسانی که لش خواهم کن شوفری دکتر بله. پیتوای که رو ده کانش کم دور دبنا به تأکید اوی که وکو آمار لبردستا تا استوی باسم که لو خاله پیش شوتر آفرت کان زیاتر پیوندیان بنو سینگو کرد و زیاتر پابندن اوی که هیا للاین پیاوا و وکو خورسک بو بویا هیچ معلوماتی چی لسر دوخی شقامو ناسینی ریگاو
جۆرەکانی خێرایی و هێماکانی هاتو چۆ زانستی لێ خوڕین نییە کەواتە ئێوە کار لەسەر چی دەکەن بلە ماسەرێکیەکانی ئێوە چی کار لەسەر چی دەکەن بەڵەوەی ئەو ڕێنماینە کە لە یەکی دەوە جێبەجێ بکرێت بەڵێ لە ئێستادا زیاتر لە ١٨٠ ڕاهێنەری نووسینگەکان داخلی خولی پەرەپێدان کراون لە ناوەندی تۆتاڵ وا خەریکن ئامادە بکرێن لەسەر ئەو مەنهەجەی کە ئێستا هەیە و بێتە پێش باشە بەرز پرسیارکم نایە لێ ئەگەر ژی هەیە پەیوەندی بتەڤێنە بیتن لێ وەکو ئاگاداریەن تا نها من يعني وكو تيديتن عندك شهادين مزور هاتنا نافغولي دا ازنا بجم جيكي محدودة اللي وكو كوتي قوتن واقاداري سيرفي بابتي هيا وسزايا وان شوايا بله ما بس لك لا شهادة مزور لروي نوسينجا كان ويان يعني لا انزازي لا نوسينجا كان لروي كسايق باجو بله استا وكو اوي كارونا دەدەرەوەی هەرێم لە مووسڵ بەغدا مۆڵەتی شوفێری دەردێ بەبڕە پارەیەک کە بەبێ ئەو کەسەر خۆی شوفێری بزانی دەبێتە خاوەنی ئەو مۆڵەتە کە بوو بە خاوەنی ئەو مۆڵەتە دێ شوفێری دەکا و ئەو کات ژیانی منوت و دەخاتە مەترسی بۆیە پێویستە و پێویستیش دەزانم هاتوو چۆی هەولێر لە مەفرزەکان دڵنیا بکاتەوە بە پێی کارتی زانیاری ئەو شوێنە ئەو کەسە مۆڵەتی شوفێریەکەی هەبێ هیچ مەحقولنی ئەمن خەرچی هەولێرم ئینجازەکەم لە مووسڵ بێ یان کابرا خەڵکی بەغدایە ئینجازەکەی سلێمانی بێ دووشتی زۆر لێک جیان یان ئینجازەکەی هەولێر بێ بۆیە ئەوە لەگەڵ کاتی زانیاری و لەگەڵ هەویە ئەو کەسە بکرێ باشترە سزاکەشی لە ڕووی یاسا و وەکو دەقی یاسا ئیشی من نییە وەڵامت دەمەوە بەڵام ئەو کەسە بە پێبژاردن و بەندکردن بەر دەکرێ بە مادەی تەزویر چکە ئەوە مۆڵەتەکەی تەزویرە کەسی وا هەبوو کە لە جارێک لای ئەوە دەرنەچوو بە جاری دووەم بۆ دووبارە کرابێتەوە بەگشتی کێشەی شوفێران ئەوانێکی دانی و تازە فێری شوفێری بن کێشان چییە زۆر جار ترسێکی زۆر لە خانماندا هەیە ئەم ترسەش وا دەکات کە دووچاری ڕووداوی و هاتە چۆ بن ئەم ترسە لای ئەوە دەڕوێتەوە بەڵێ ئەگەر ئەوە وەکو نوکتەیەک بەکاربێنین نووسینگە شوێنی بۆنبڕ نییە ئاترسی لێ دەرکە نووسینگە فێرگەیە دەبێت ئەو کەسە فێربێ عادەتەن ئەو کەسەی کە لە ڕووی بابەت زۆر زارافر لە ترسەوە بەڵێ پرسیارەکەت زۆر جوان بوو چێشەکە لێرەدایە لە نەزانینەوە دەست پێ دەکا ئەوەی کە ئێستا ئیشی پێ دەکرێت لە هەرێم ئەوەیە ئیش لەسەر کاری جەستەیی دەکرێت بەر لەوەی لە کاری عەقڵیەوە کامل بین واتە بەر لەوەی لە ڕێساوی یاساکان بزانین ڕاستەوخۆ دەڕژێنە سەر شەقام بۆی ئەوەی کە باسمان کرد ئەگەر بمانەوێ هەم ترسەکە نەبێ هەمیش ئەوەی شوفێرە چی کارامە بخینە سەر شەقام ئەو فێرخوازت پێویستە لە سەرەتادا تاوا ئامادە بکرێ لە ڕووی یاسا و ڕێساکانی هاتوچۆوە بۆیە ئەو کات کە ئامادە بوو ئەو ترسەشی نابێ ئەو ترسەی ئەوێ باشە بکارانی ناموبایل تا چ خاسی کاریگەری ئەوەی هەیە و دەمان هادە یعنی باش تێ بکارانین و هەروەسا ئارامیە دەرونی تا چ خاسی گرنگە بەری کۆت و سارێ باش و ینی تو دەرونیاتە ئارام بە بەڵێ بەکارهێنانی مۆبایل بەخۆی یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی ڕووداوی هاتوچۆ تەبعەن شوفێری تەرکیزە واتە بینینە مێشک کراوەیە لەگەڵ بەردەمت لە کاتێکدا کە شوفێری دەکەی جاری وایە مۆبایلەکەت کەسێکە کە خەمت پێدەدا یان جاری واهەیە کەسێکە کە خەبەرێکی ناخۆشی پێەیە یان معاملەیەکت کردووە لی زەرت کردووە واتە تەرکیزت لای ئەو شەقامە ئەو شوفێری نامێنێ بە نمونا تیشکی خۆر تاثیری لەسەر شوفێر هەیە لە بەرەوەی تیشکی خۆر کاتە کە لە چاوی شوفێر دەدا لەو حەرەکاتێ توش دەکا وات لێ دەکا بەردەمی خۆت بە جوانی نەبینی واتە دەگەڕێنەوە سەر ئەو خاڵێککە باسمە مۆبایل بوو مۆبایل یەکەکە لە هۆکارەکانی ڕووداوی چۆ و پێشم باشە لێرەوە باز بکرێ سزاکەی سێ بەرامبەری ئێستا بکرێت چونکە ئەوەی ئێستا بڕۆ لی دەپرسی تووشی ڕووداوە هەمووی بە مۆبایلەوە مەشغوڵە یان ئافرەت لەگە ڕێزم خەریکی سناپە پیاوەکە خەریکی تەلەفۆنە بەدەم ترافکلایتەوە دەچرکە لە ترافلایتەکەی ڕۆیشتیا ئەو هەروە خەریکی سناپەکەی خۆیتی کە لە دوواوە هۆڕنین لەدەدەی ئەو جە بەخەبەر دێت ترافلایتەکەی سەوز و حەرەکەی خۆی دەکات بەڵە هیچ لە نووسینگەکانی ئێوە لە بنەماسەرەکیەکانی لێخوڕنی ئۆتۆمبیل بنم لە چاکردنەوە کەسی وایە کە شوفێری دەکات لە خەرەلێکی زۆر سەرەتایی ڕەنگ ئۆتۆمبیل نەزان یاخود بە مانگ سەری بۆنیتەکەی هەڵنەداتەوە سەری ئاو یاخود ڕۆنی ئۆتۆمبیلەکەی بکات ئەوانشان فێر دەکەن کە ناچار بکرێن ئەوانە شارەزا بن لەو جۆرانە وەکو ئەوی ئێستا هەیە نەخێر لەبەر ئەوەی فێرخواز ئیزبارنێ بنووسینگە و کاتەکەشت ئەو کاتەنی کە لەبەردەستت دابێ بەڵام لەمە دووە لەناو ئەو پرۆگرامە هەموو ئەو بابەتانەی تێدا کە وای دێ فێرخواز بەر لەوەی دیسان دەڵێمە ببێتە بە شوفێر لە ڕووی عەقلیەوە کامل بێ بتوانێت حکم لەسەر ستێرن و سوکانی سەیارەکەی خۆی بکە دواتر
بيت سر شقام بذار بتيو كسانى كدانية أوتومبيلي باريا خود كريلي بخورن مرجورين مايكان بيما جاواز ترى بزول بلا جاواز أكيد بتا استانا بلا من دواي يجي دوا برنامج كا هم يجي أكلوا تو استا أجر كسر مولات يجي قشتي بيه بي تتواني هم يجوا لكان أوتومبيلي بخوره زغلة إنشائي ميكسرو جليدرو عفاره آنا شوفلو آنا دقیق تو. بله لو من هزی دهاتو. مستری دنوسری که بود. بله لو من هزی دهاتو هم او بشانه زیاد تو براسی جگای دست خوشه هم بو وزارت هم بو برای برایتی هاتو هولیر. بله. خودی خودتان وکو نوستینگ کی فکر کردن زیادتر پش بر رین مایکانی چه ولاتی ده بستن چه ولاتی تن پی باشه لروی رین مایکانی هاتو چه زور پتو یا ساکانی زور گشگیر و زور بابتین بایی که شوفری خوشمان لسر او رای بینن جیه لرین مایکانی وزارتی ناخو برا براتی هاتو بله اوی که استا زور پیش کوتوه سوید دانی مارک دول ولاتانن که لپیش کوتو ترین ولاتکانی دنیا لروی باری هاتو بله بله چون رن مایکان آن چونه چی شکته بینی آن دکن که لیم باشترن. بله اوی کلای آن هیا بر لوی او کس مالاتی شوفری در بین زیاتر ل 1000 پرسیاری میکنی چی هیا او پرسیارانه دبی کامل به دواتر داده تا تاقی کردن وی لسر شقامه. تاقی کردن و کلی سر شقام دکتر نمگل گروپانه چی داخله؟ دعوی دا او دخواست از ولاتیانو تایبت ولاتیان هولیری چیه؟ از کاران کو پابندی رن مایان جیبن؟ بله. دعوی هولاتیانی شاری هولیر دکن با سلامتی جانی خویانو معلوم نالیان قصه که دل تاخیر بگید باشتر لوی هر نگید پلمکا لبروی پلکردن زیان دوای خود زیادی علی دواتر امنو اتو یک من خوش داره که سرکوتی لسیارکش هر او خوش شویستی من هبه رقم من برانبر به یک نبه لکو تایی دا همو من انسانین اگر لعدیانکانیش بیندر بویا تا بکره انسان هول بده هاو کاری دورو بری به بسلامتی خوی مال من دالکی تا ده به سفاست کن دواب سیار اگر زنیاریت هبید تمن هیچ مرچه که لورین ماینوانه که وزارتی ناو خود اینا تمن لسر روی که برمون تمنی سرو 70 سالی و مولاتی شفری پیدا درید تمنی سرو 70 سال استاش اگر لکاتی ورگرتینی فورم گمانی علی هبه لبش انزازات تحویلی لجنه طبی دکره اوان بریاری اویل سر دادن که او کس داشته با شوفری کردن یا نشه لکوی تایید او خالش زور گرینگا خاصا اوانه که نخوشی زخت و سوکری و نخوشی دلیانه پیوسته اوانه ورتر کاریان نگل بکره للیجنه پشکنین بله زور سپاس تکن زور برای سپاس قادر عزیز خوانی که اگل نوستینگ کن و راه نری سپاس شوفری سپاس تکن سپاس بیدستان خوش